پێشبینی ترسناکەکانی بابا ڤانگا بۆ ساڵی 2025 پێشبینیە ترسناکەکانی بابا ڤانگا ئەو فاڵگرەوە بولگاریەیە لەم دوانە پێشبینیەکانی بوونەمان شێتی ڕۆژنامە و میدیا جیهانەکان ئەویش دوایەوەی میدیاکان پێشبینیەکانیان بۆ ساڵی 2025 بڵاو کردبوو هاوشێوەی پێشبینیەکانی فاڵگرەوەی فەڕەنسی نۆستراداموسا هەردووکیان پێشبینی بەرکەوتنی نێوان مرۆڤ و بوونەوەرە ئاسمانیەکانەکەن هەروەک پێشکەوتنی گەورە لە بواری تەکنۆلۆژیای پەیوەندیەکانی نێوان هۆشەکان جگەل لەوەش چاوەڕوانی سەرهەڵدانی شەڕ و نارامی لە ئەوروپاکەن کە ڕەنگە ببێتە هۆی لە ناوچوونی کیشوەرەکە باجۆرەی کتێبی پرۆفیتس لە ساڵی 1555 ئۆستراداموس پێشبینی سەرهەڵدانی شەڕ و پەتاکانی کردووە کە دەبێتە هۆی وێرانێکی بەرفراوان لە ئەوروپا بابا ڤانگا بە وردی هەندێک لە پێشبینیەکانی ناسراوە وەک مردنی شاهزادە دیانا کارەساتی چێرنۆبڵ تسونامی ئەندەنوسیا هێرشەکانی 11 ئەیلوول قەیرانی ئابووری لە ئەوروپا و برێگزیت هەرچەندە نۆستراداموس لە ساڵی 1566 کۆچی دوایی کردووە بەڵام هەندێک لە پێشبینیەکانی تا ئەمڕۆش بڵاوە کرێنەوە ساڵانە پێشاتنی ساڵی نوێ میدیاکان دەچنەوە سەر پێشبینیەکانی ئەم فاڵگرەوانە بۆ جیان باس دەکەن کە ساڵی ئایندەیان چۆن دەبێت و خۆیان بۆ چی ئامادە بکەن